بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی مەتنی ئەبی شوجاع لای خۆمان زۆرتر بە فەتح القریب مەشهورە، شێنتە کتاب النکاح، كتاب النكاح وما يتعلق به من الأحكام والقضايا. كتاب النکاح و هەر شتێک پەیوەستیشی بە کتابی نکاحەکەوە هەبێ لەو ئەحکام و لەو بابەتانەی کە باسیەکە. ئەفەرمێ النکاح مستحب لمن يحتاج إليه. نکاح سنەتە بۆ هەر کەسێک کە پێویستی پێبێ، ژنهێنان سنەتە بۆ هەر کەسێک کە پێویستی پێبێ. ويجوز للحر أن يجمع بين أربع حرائر. کەسێک کە حڕ و ئازادە ئەتوانێت چوار ئافرەتی حڕ کۆکاتەوە، واتە چوار ئافرەتی حڕ بخوازێ. وللعبد بين اثنتين، و کەسێک کە عەبدە ئەتوانێت تەنها دوو ئافرەت، دوو خێزانی هەبێ، لە دوو خێزان زیاتر ناتوانێت. واتە کەسی حڕ ئەتوانێت تا چوار هاوسەری هەبێ، کەسی عەبد تا دوو هاوسەری هەبێ. ولا ينكح الحر أمة إلا بشرطين. ئەو کەسێک کە حڕ و ئازادە نابێ وەکو عەقدی نکاح ئافرەتێکی ئەمە بخوازێ، جاریە بخوازێ، ئیلا بە دوو مەرج. یەکەم عدم صداق الحرة، نەتوانێ مارەی ئافرەتێکی حڕە بدا. طبعا ئافرەتی ئەمە مارێکی کەمتر بووە، سەهلتر بووە، باشە ئەو کاتە مارەی ئەو ئافرەتە ئەدا، ئەم ئافرەتە باڵێن ئەمەکەی بۆ دروستە بخوازێ کە مارەکەی کەمترە. و خەوف العنەتی، بترسێ لەوەی کە تووشی زینا یا تووشی گوناه ببێت. ئەفەرمێ ونظر الرجل إلى المرأة على سبعة أضرب. پیاو کە سەیری ئافرەتەکە حەوت جۆر سەیرکردنمان هەیە، واتە نەظەرکردن هەندێکی حەرام هەندێکی حەرام نییە. نەظەر لە بینی ئافرەت و پیاوە، یەکەم دانە جۆری نەظەرەکان نەظەره إلى أجنبية لغير حاجة، سەیرکردنی ئافرەتێکی ئەجنەبی هیچ پێویستی بە سەیرکردن نییە، فغير جائز، بە هیچ شێوازێک دروست نییە. کەوابوو ئەگەر حاجە هەبوو نەظەر دروستە. قسەکەی ئەمە ئەکەن. قسەی یەکەمیان بەبێ حاجە بەبێ هیچ شتێک سەیری ئافرەتێکی کرد ئەمە حەرامە. دووەم نەظەره إلى زوجته أو أمته، سەیری نەظەری ئەوە ئەکا، سەیری مەسەلەن ئافرەتێک ئەکا خێزانی خۆی یا ئەمەتی خۆی، باشە جاریەی خۆی، ئەمە هەردووکیان ئەم دوانە فينظر فيجوز أن ينظر إلى ما عدا الفرج منهما. ئەفەرمێت دروستە سەیری هەموو شوێنێکیان بکە ئللا داوێنیان نەبێ. طبعا مەسەلەی سەیرکردنی داوێن لە مەزهەبی خۆمانە کەراهەتی هەیە. ئەفەرمێ بۆ چونکە لە ئاداب و تەعالیمی دینی نییە. ئەم بابەتە بابەتێکی ئیختلافیە لە مەزهەبی خۆشمانە، ئەقوالی زۆر لەسەرە ئایا دروستە یا دروست نییە چۆن، بەڵام بە عمومی ئەبی شوجاع فەرموویەتی کە کەراهەتی هەیە سەیرکردنیان، واتە بۆ ئەمەی خۆی بۆ جاریەی خۆی، باشە لەگەڵ خێزانی خۆیان ئەم دوانە هەردووکیان دروستە هەموو شوێنێکیان سەیر کرد ما عدا الفرج منهما إلا داوێنیان نەبێت کە کەراهەتیە. سێهەم جۆری سەیرکردن بۆ ذوی المحارم، بۆ خوشکی، بەسەم بۆ دایکی ئەو ئەمەته المزوجة، مەرج نییە ئینسان هەر ئەمەیەکی هەبوو جارێکی هەبوو لە ماڵە ئیشی کرد، ئەمەکە وەهابێکە ئیلا ئەم کەسە مەسەن بچێتە لای، نا جاری وایە ئەمەیەکی هەیە ئەم ئیشی پێی نییە، ئەمەکە ژنی کەسێکی ترە هیچ ڕەبتی بەمەوە نییە. ئەفەرمێ حاڵەتی ئەمانە چۆنە؟ ئەمەته المزوجة، ئەفەرمێ ئەو کاتە فيجوز فيما عدا ما بين السرة والركبة، نێوان ناوک و ئەژنۆ سەیر ناکا، شوێنەکانی تر لە کاتی ئیشێکا شتێکا دەرەکەوێ گوناهبار نابێ ئەگەر چاوی بەری کەوت. چوارەم النظر لأجل النكاح، لە پێناوی خواستنە، ئەفەرمێ إلى الوجه والكفين، دروستە سەیری دەموچاو و دەستی ئەو ئافرەتە بکە کە ئەیخوازێ. لە مەزهەبی خۆمانە ئەو دوو شوێنە ئیزن دراوە، دەموچاوی ئافرەتەکە لەگەڵ کەف، باشە هەردوو دەستی جوان سەیرەکە لەگەڵ دەموچاویان بۆی دروست. الخامس النظر للمداواة، ئافرەتێکە مثلا یان پیاوێکە لە مەسەلەی مداواتە تەداویکردنە، فيجوز إلى المواضع التي يحتاج إليها، تا کوێ پێویستی پێیەتی بۆ ئەو عیلاجە بۆ ئەو تەداویکردنە دروستە بۆی سەیری بکە. ئەگەر دیقەتتان دابێت لە غەزوەکانی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئافرەتان زۆرتر برین پێچی و ئەو شتانیان کردووە ئی پیاوەکانیان کردووە. لەبەرئەوە ئەو مەجالە لە ڕووی شەرعی و مداوات دروستە، کێشەی نییە و نەزەر تیایە دروستە بە ئەندازی حاجە. النظر ئەمە زۆر گرنگە للشهادة أو للمعاملة. پیاوێک دوکاندارە مەسە ئافرەتی یە شتی لێ ئەکڕێ سەیری ئەکا بزانێ کێ لەو چ بەیانی یەکێ تری ئەیەتەوە ئەڵێ وەڵا ئەم شتەم لە تۆ کڕیوە نابێ بزانێ کێ هات شتەکەی لێ کڕی. بایی ئەوەی کە وەجهی ئەم ئافرەتە بناسێتەوە باشە سەیری ئەکا دروستیشە. بۆ شەهادەتدان مەوزوعەکە مەوزوعی شەهادەتە ئەڵێن وەرە کاکە بزانە ئەو ئافرەتە ئەو غەڵەتەی کرد ئێ نابێ سەیری بکا بزانێ ئایا ئەوە یا ئەو نییە تۆ چ لە خۆ بڵێ ئەوە ئەو نەبێ. بۆیە لەم حاڵەتانە دروستە إلى الوجه خاصة لە معاملەیە بۆی نیە سەیری دەستی ئافرەتەکە شوێنی ئافرەتەکەی ترکا بەس دەموچاوی بۆی هەیە بۆی بیناسێتەوە لە شەهادەتیشە هەر ئاوا. النظر إلى الأمة عند ابتياعها کاتێکەوە ئافرەتێک ئەکڕێ ئەمەیەک ئەکڕێ جاریەک ئەکڕێ لەو زەمانە هەبوو فيجوز إلى المواضع التي يحتاج إلى تقليبها ئەو شوێنانەی کە بە عادەتی لە ئیشا دەرەکەون دروستە سەیریان کە بزانێ مەسەن دەستی گەڕ نەبووە مەسەلەن باڵەکی پێوە نییە شوێنێ بە عادەتی لە کاتی ئیشا دەرەکەون پێویستی پێێتی ئەتوانێ ئەمە هەر هەمویان کاتێک کە عەرزتانەکە ئەمە کاتێکە کە بدون شەهوە بابەتەکە بابەتی شەهوە نییە بە شەهوەتەوە هەموو بابەتەکان حەرامە بن بۆ شەهادەیە بۆ معاملەیە کورە بۆ عیلمە کورە نازانم بۆ مداواتە بۆ هەر شتێک لە بابەتانە بابەتەکە بابی شەهوەت نییە حاڵەتی طبیعیە سەیری ئەمڕۆ مەکەن کە کافر و بێدین ئەوەندە ئەم بابەتیان زەق کردوتەوە هەموو شتێ بە شەهوەتەوە سەیرەکرێ. یانی وەختی خۆی هەموو لە ئیفلام کارتۆنێکەوە لە دوو مشکەوە دڵداریەکەن حتا کۆتایی ینی وەهای لەکەن لە زیهنی خەڵەکە تەسبیتیان کردووە ئەگەر نە ئەسڵ لە جیهانی ئیسلامیە مامەڵەکردن لەگەڵ یەکترە لەسەر سەفا لەسەر پاکی مامەڵەکە لەگەڵ یەکترە دیقەت بدەن لە مزگەوتی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو ئافرەتە هیچ پەردە و حیجابیش نەبوو نوێژیان کردو هیچ کێشەیەکی دروست لە جەنگ و جیهادا پێکەوە بوون کە بۆ خودی ئیختیڵات حەرام نییە ئەوە ئەو بابەتەی ترەوە هەی کردو کە ئیختیڵاتەکە حەرام کرد لە معاملاتە ئێ ئافرەتە چۆتە بازار لە زمانی پێغەمبەر صلی الله علیه و سلم شتی کڕیوە باشە کڕین و فرۆشتن لە نێوانە کراوە سێرکردنی ڕووی داوە بۆی بزانێ ئەمە بایی چەند بە کێ ئەفرۆشێ ئەم شتە هەموو ئەم بابەتە دروستە بەڵام ئەگەر گەیشتە بابەتی شەهوەت وەختی خۆی لە فەقێتی ئەیانوان و سەیری بەرمیلیش کە حەرام بە شەهوەت قسەکە تەواو یان بابەتەکە باوی شەهوەت حەرامیەکە. یانی ئەکسەری ژن و پیاوەکان تێکەڵن بەتایبەتی مەسەلەن بۆ مناڵ بوون بەپێی حاجە قەی ناکە حاجە دروست تەسەور کە ئێمە جارێک لە باسی دەوڵەتی ئیسلامیە لە وتارێکە بە درێژی باسم کردووە ئەگەر دەوڵەتی ئیسلامی پێویستی بە دکتۆرێکی کافر هەبوو ئەم دکتۆرە کافرە بە مەرج لەسەر ئێمەی دانا وتی کاکە من نییەم بەڵام بتپەرستی خۆمەکەم ئێمە ئەبێ بڵێن کاکە بەسەر چاو بتپەرستی خۆت بکە وەرە ئیشەکەی ئێمە جێبەجێ مەجالیشی ئەدەین بەپێی حاجەکان ئەها كلما ضاقت تسع ئەمە یاساکەیە هەر کاتێ زانیمان کە کەوتێ تەنگلانی شەریعەت دەرگا ئەکات ئەم بابەتەش ڕێک ئەوهایە حتا وەکو ئافرەتێک هەبێ سۆنەر بکە مەسەلەن و لە لای ئەو بکرێ ئەو ئیشە لای ئەو بکرێ لەوەچی ئافرەتێک هەبێ سۆنەر کە بەڵام لاوازە پیاوێک هەیە زۆر عەبقەریە ئەو ئافرەتە دروستە ئەو پیاوە سۆنەری بۆ بکە بە پێی پێویستیە كلما ضاق اتسع ولا يصح عقد النكاح إلا بولي وشاهدي عدل. دروست نییە هیچ عقد النکاحێک بکرێ ئیلا ئەبێ وەلی حازر بێ باشە باوکی ئافرەتەکە بۆ نمونە و دوو شاهدی عدل کە عەدالەتیان هەبێ ئەبێ وجودیان هەبێ. ويفتقر الولي والشاهدان إلى ستة شرائط. هەم وەلیەکە هەم شاهدەکان ئەبێ شەش مەرجیان تیا بێ. ئەبێ موسڵمان بن، ئەبێ باڵغ بن، ئەبێ عاقڵ بن، ئەبێ حوڕ بن، ئەبێ نێر بن. باشە ئینجا ئەبێ عەدالەتیان هەبێ. ئەم عەدالەتە تەبعەن لە مەزهەبی خۆمانە زۆر قورسە. ئەفەرمێ گوناهی کەبیرەی نەکردبێ. باشە لەسەر سەغیرە بەردەوام نەبووە، شتێکی نەکردووە مڕوئەتی بشکێنێ. مڕوئەت مڕوئەت بە مەعنای کەسایەتی دێ. کتێبێک هەیە صلاح الامە فی علو الهمە، لەو کتێبە زۆر بە جوانی باسی مڕوئەت کراوە. تەبعەن مڕوئەت شەریعەت زۆر گرنگی پێ ئەدا. ینی تەسەور کە لە کەسێکە بۆ کەسێکە مروئەت ئەگۆڕێ. ینی زۆر ممکنە ئەو کەسەی کە مەسەلەن ئەو هەو هەڵەیە کە تۆ لە کەسێکا بە هەڵەی ئەزانی لە کەسێک ترا بە هەڵەی نازانی. بەنمونە مەسەلەن مامۆستایەکی ئاینیە باشە جوێنێکی زۆر ناشیرین ئەدا، ئەم جوێنە ناشرینە بۆ ئەم مڕوئەتی ئێنێتە خوارەوە، کەسێکی سەرجادەی ئەیدا مڕوئەتی ئەو ناشکێنە چ خۆی ئەهلی ئەوەیە. بۆیە ئەهلبوون لە کوێ نەفەرەکە دائەنرێ ئەو زۆر گرنگە. ئەڵێ لە مڕوئەت و کەسایەتی خۆی نەهاتوێتە خوار نەشکاوی. ئەم مەرجانەش زۆر قورسە لە مەسەلەی عەدالەتە، بەڵام بە مەرج گیراوە لە مەزەبی خۆمانە ئەبێ چی بێ؟ ئەبێ ئەم شتانە هەبێ، ئەبێ موسڵمان بێ، ئەبێ باڵغ بێ، ئەبێ عاقڵ بێ، ئەبێ حڕ و ئازاد بێ. باوکەکەی عەبدە، دوو شاهیدان عەبدن ناکرێنە شاهید. ئینجا نێریەت، ئایا دایکی ئەبێ مەسەلەن عەقدی نیکاح کا بێتە وەلی؟ نەخێ. خوشکی ئەبێ؟ نەخێ. ئەبێ ئیلا نێر بێ. ئینجا والعدالە، ئەبێ عەدالەتیان هەبێ. إلا أنه بەڵام ئەم مەرجانە، ئەم شەش مەرجە، لا يفتقر نكاح الذمية إلى إسلام الولي. ئێمە بابەتێکمان هەیە لە مەسەلەی نیکاحە، پیاوی موسڵمان بۆی هەیە ئافرەتی کتابیات بخوازێ. پیاوی موسڵمان ئافرەتی کتابیات ئەخوازێ. کتابیات ئەهلی ذمەن، لەناو دەوڵەتی ئیسلامیە ژیان بەسەرەوەن و ئەژین. ئەم پیاوە کاتێکەوە ئەچێ ئەم ئافرەتە خوازێ لە وەلی ئەخوازێ، لە باوکی کچەکەی ئەخوازێ، باوکی کچەکە موسڵمان نییە. ئەفەرمێ إلا أنه لا يفتقر نكاح الذمية إلى إسلام الولي. مەرج نییە باوکی موسڵمان بێ، باوکی کافر بێ باشە ئەش بێتە وەلی. واضحە لە ویلایەتەکەی ناکەوێ بەهۆی کوفرەکەیەوە، چونکە بۆ کچەکەشی خۆ موسڵمان نییە. تەمان شەریعەت زۆر گەورەیە. تەسەور کە ئەم ئافرەتە دێت مەسەلەن لەگەڵ تۆیا ژیان بەسەر ئەبا، عیباداتی مەخصوصەی خۆی هەیە، دینێکی تری هەیە، هەبێ مافی دینی ئەو ئافرەتە بە کاملی پارێزرابێ. هەموو ئەوەی شەریعەت لەسەر ئەو ئافرەتەی فەرز کردووە چەند حوکمێکی بەسیط. یەکێک لەوانە مەسەلەن لەو حوکمانەی کە لەسەری ئەوە کردووە ئەوەیە لە کاتێکە کە عادەی تەواو بوو خۆی بشوو. شتانێکی بەسیتی لەسەر داناوە، یعنی شتێکی قورسی لەسەر دانەناوە. لەو مدانەی پێشووە ئافرەتێکی ڕوسی مارە بڕی لە کوڕێک. تەسەور کەم ئافرەتە ڕوسیە ئەوەیە من نەسرانیە، ئەمە نەسرانیە شوکە بە کەسێکی مسلمان. ئەحکامە شەرعیەکان چییە؟ گۆشتی بەراز و سەگ و ئەم بەزمانە مەخۆ بەکار مەهێنە. باشە لە بەرامبەرە مەسەن لە کاتی عادەیە کە پاک بوویتەوە خۆت بشۆ لە شەریعەتا واجبە. باشە وە تەبعی ئینسانی مسلمان نەزیهە لەوەی کە بچێتەوە ئاستە خوارتر. تەواو بۆ خۆت دیانەتی خۆتەکەی نەسرانیەتی خۆتەکەی هیچ مشکلەیەکت نییە. وهكذا ئەو سەرۆکەش کە هەیەتی، ئەو وەلیەش کە هەیەتی کە باوکێتی برایەتی هەر کەسێکی هەیە بە مەرج نەگیراوە مسلمان بێ، با مسلمانیش نەبێ هەر دروستە. خارجش بێ هەر ئاساییە، هیچ مشکلەی ئەوەمان نییە، چونکە کتابیات بە مەرج نەگیراوە ئیلا بێتە ذمیە ئینجا دروستە، بەس بە عمومی ذمەیە بۆ بۆیە ئەو کەلیمە بەکارێن. بە عمومیەت لە کوێ کابرا ئەوەی خواستووە دەوڵەتێکی موسڵمان بۆ ئەوانیشی تیا بۆ ئەمانیشتیان ژن و ژنخوازی لە نێوانیانە ڕووی داوە. بەڵام ئەگەر خارجی ذمیە شوێ هەر مشکلەمان نییە، یعنی احتیمالە مەسەن لە دەوڵەتێکی تر بێ. بوشە مەسەن نە کچی فڵانە مەلیک دراوە بە فڵانە کوڕ، ئەوانە بۆ لە تاریخ ئیسلام. نە هەر لە مەزهەبی خۆمانە ڕەئی هەیە، ڕەئی هەیە لەسەر ئەوەی ئەگەر عەدالەت نەما لە حاڵەتێکە یا جۆری عەدالەت گۆڕا مەسەلەن بە نەوعێکی تر، ئەو کاتە مەجالی پتێ ئەکرێتەوە. لە مەزهەبی خۆمانە ئەقوال هەیە و کێشەی نییە. ئەوە باسی عموم و ئەسڵی مەزهەب و باسی فکرەکەی ئەبی شوجاع ئەکەین ڕەحمەتی خوای لێ بێ. ئەفەرمێ ولا نکاح الأمة إلى عدالة السيد. کەسێک ئەچێ ئەمەیەک ئەخوازێ ئیلا ئەبێ مەسەن سەیدەکە عادل بێ، بە مەرج نەگیرا، بە عادلیش نەبێ چ لێ ئەخوازێت. واتە هەر سەیدەکە هەر ئەبێتە وەلی، یعنی نابێ بە بێ ویلایەت، سواء کافرەکە بێ یان مثلا ئەمەکە بێ، هەردووکیان ئەم ئافرەتانە وەلیەکەیان دیاری کراوە، لەوە شەرتی ئیسلام نەگیراوە، لەم شەرتە عەدالەت نەگیراوە. و ئەو لە ولاتی کێ ئەبێتە وەلی ئەم ئافرەتەکە مارەی ببڕێ؟ یەکەم جار باوک، دوای باوک باپیر، باپیر مەبەست باوکی باوکە، بۆیە ئەڵێ ئەبول ئەب، باوکی دایک نا، ئەو باپیرە لە ویلایەتە ناخوا. ئەفەرمێ ثم الأخ. باشە الأخ للأب والأم برای باوک و دایکی ئینجا برای باوکی ئینجا کوڕی برای باوک و دایکی ئینجا کوڕی برای باوکی یعنی لە دوای براکە ئەچێ بۆ برازا ئینجا ئەچێ بۆ مام ئینجا ئەچێ بۆ کوڕە مامەکان على هذا الترتيب ئیتر عینەن ئاوا بەو شێوازە مەسەن مامی دایک و باوکی مامی باوکی کوڕی مامی دایک و باوکی کوڕی مامی باوکی بەو تەرتیبە. فإذا عدمت العصبات فالمولى المعتق ئەگەر جاریەیەک بوو مەسەلەن هیچ عەسەبەی نەمابوو سەیرەکەی وەڵام مەولای معتق کێ ئازادی کردو ئەو کەس ئەبێتە وەلی ئەو ئافرەتە. ثم عصباته ئەی ئەگەر وەلی معتقەکەش نەمابوو ئەو کەسەش کە ئازای کرد نەماوە عەسەباتەکانی ئەو مەسەلەن باوکی ئەو کوڕی ئەو برای ئەو ئاوا بەو شێوازە بە پێ تەرتیبەکە. ئەی ئەگەر ئەمانەش هیچ کەسی نەبوو ئەم ئافرەتە هەر هیچ ثم الحاکم حاکمی موسڵمانان بڕیار لەسەر زەواجەکەی ئەدات و ئەو ئەیدا بە شوو. ولا يجوز أن يصرح بخطبة معتدة ئەگەر ئافرەتێ لە عیددایە بوو تەڵاق دراوە لە عیددایە نابێ بە سەریحی کەسێک بچێ پێ بڵێ بڵێ کاکە شوم پێ ئەکەی شوم پێ ناکەی ئەوانە. ئەفەرموێ ويجوز أن يعرض لها دروستە بە تعریض بیڵێ طبعا تعریض بابەتێکە ئەتەوێ ئەتەوێ شتێ باسکەی باشە ڕاستەوخۆ لێ نادێ ئەم لە ئەولاکەی باسەکەی وەختی خۆی بەبیر بە ماسە من الله قەشان خۆ ئەفریکا ئەم دەرسی ئەو تۆ ئەی پێ بڵێ بڵێ کورە کچی جوانی وەکو تۆ پەکی ناکرێ نا ئەی ئەمە تعریضە یعنی ئێ شتێ لە مێشکی منە هەیە لە بەرامبەر تۆیە ئەی تعریض ئەوەیە هەر کەلیمەیەکە بەرامبەرەکە نەوعەمما تێ ئەگەیەنێ بە سەراحەتیش پێت نەوت. وينكحها بعد انقضاء عدتها کەی نکاحی ئەکا کاتێکە عدەکەی تەواو بوو تعریض پێ وتوە شتێکیەوە بە گوێیە کە عدەکەی تەواو بوو ئەچێتە پێشەوە و خوازبێنیەک. والنساء على ضربين هەموو ئافرەتەکانیش کە زەواجەکەن دوو جۆرن ثيبات وأبكار یا ئەوەتانێ بێوەژنن یا ئەوەتا کچن. فالبکر یجوز للاب والجد اجبارها علی النکاح کچ باوک یان باپیر ئەتوانێ ئیجباری کە لەسەر کە شوو بکە. والثيب لا يجوز تزويجها إلا بعد بلوغها وإذنها بەڵام ئافرەتێک کە بێوەژن بوو نابێ ئیجبار کرێ باشە ئیلا دوای باڵغ بوونی و ئیذنی لێ وەرەگیرێ ئینجا نیکاح کرێ. مەسئەلەی ئیجباری باوک و باپیر زۆر کات ئەم فکرە بێدینیانە ئەوە ئەکەن چۆن ئەبێ کچ بە زۆر بدرێ بەش چۆن ئەوە تەسەور کەن باوکێک باوکێکی عادل چونکە باسی عەدالەت ئەکەین پێشتر باسمان کردووە باوکێکی عادل چۆن مەسەن کچی خۆی خاتە تەنگەلانیەوە خاتە زەحمەتیەوە ئەسڵەن ئەو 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 هەڵبژاردەی کە باوک و باپیر ئەیکەن تەمەن بۆیە باپیری شەریعە دەوەی کردووە زانن وەچە خەندەجار لە ئەولادەکەی خۆت خۆشەویستترە چاوە زیاتر لەسەریەتی زۆرتر فکرت مەسەلەن بۆ بۆ ئیحسانی ئەو کەسە ئەڕوا بۆ چاکەی ئەو کەسە ئەڕوا. جارێکیان دکتۆرە حکمەتی خۆمان بۆ گێڕامەوە دکتۆر حکمەتی هەڵەبجە بابەی لێی ئەو کەسێک زۆر مناقشەی ئەم مۆزوعەیە کرد ئەوی زۆر بێدین بوو کچێکی هەبوو زۆری خۆشەویست ئەی وتم کاکە شەرع باسی تۆ ئەکا لەگەڵ کچەکەتە تۆ ئەگەر کچەکەت بە زۆر بدەی بە کەسێ چۆن کەسەکە چۆنە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان شتی وا ڕوویدا وتی وەڵا ئەبێ کەسێک بێ لە خۆم زیاتر بیناسم ئەبێ ئاوا ئەبێ ئاوا ئەبێ ئاوا بێتر شەرع باسی ئاوا ئەکا باسی پیاوێکی زۆر عادل ئەکا باشە کە مەسڵەحەتی تەواوی کچەکەی ئەزانێ کچەکە مەسڵەحەتەکەی خۆی نازانێ جاری وایە کوێرە سەر کوێرە باشە لەوێ دائەنێ ئەو پیاوە ئەزانێ ئەمەی مەسڵەحەتە نەک ئەوەی وهكذا طبعا ئەو حاڵتانە کەمە دروست بوون بەڵام بۆی هەیە ئەمە سەڵاحەتێکە شەریعەت پێیدا. نا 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 شتی وای نییە. نا نا ئەوە ئەوە مەزهەبی خۆمان بڕاندوویەتەوە هەموو عەسەباتەکانی ڕیز کردووە هەتا مەولای موعتیق عەسەبات حاکم سیامان نییە وەلی یعنی هیچ اعتباری پێ نەکرێ لە هیچ مەزهەبەکان نییە وەلی اعتباری پێ نەکرێ ها خۆی گەورە لە قورئانە ڕاست قورئان زۆر صریحە فەرمووی وأنكحوا الأيام منكم والصالحين ئەو واوە بۆ کێ ئەگەڕێتەوە بۆ پیاو ئەگەڕێتەوە بە پیاوەکان ئەڵێ بیان دەن بە شوو ناڵێ بە شوو ژنەکان شوو بکەن واضحە وأنكحوا الأيام دلیل زۆر زۆر لەسەرەوەی بدون ولی و فەرمایشتمان زۆرە لا نکاح إلا بولي وشاهد عدل. هینەکە نا خیتابەکە خیتابی ئەوەی کە ئافرەت بدرێ بە شوو خیتابەکە ڕووی کردە پیاو ئەڵێ ئەویان دەن بە شوو. ئینجا والمحرمات بالنص أربع عشرة محرمات لە شەریعەتا بە نەص چەند دانەن ئەوانەی کە حەرامن لەسەر ژن و ژنخوازی لەگەڵیانا بکەی بریتین لە چەندێک لە 14 دانە. سبع بالنسب حەوتیان لە نەسەبن دایک وإن علت نەنک نەنک بۆ سەرەوە دایکی دایکی دایک دایکی دایک دایک یان ها دایکی دایکی باوک دایکی باوک هەموو چکە جەدە بە هەردوو تەڕەفەکە ئەڕوا هەموو ئەمانە حەرامە لەسەرت وإن علت والبنت وإن سفلت کچ کچی کچ کچی کوڕ نازام هەتا خوارەوە بڕوا لە وەچەی خۆت و لە سەروی خۆت حەرامە ژن و ژنخوازی. والأخت باشە خوشک بە دەوروبەرە باشە هەر دروست نییە. والخالة ئینجا عەینەن خالە خالە ئەکاتە خوشکی دایک، والعمە ئەکاتە خوشکی باوک. میمک پور بەسەرن بە ئەطرافی تۆیە هەمووی حەرامە لەسەر تۆ بیانخوازی. وبنت الأخ کچی برا کچی خوشک وبنت الأخت ئەمانە هەمووی حەرامە لەسەر تۆ ئیتر با دووریش کەوێتەوە هەر عەینشتە. واثنتان ئەمە حەوت دانەیان بە نەسەب و دوو دانەش بە شیر. الأم المرضعة ئەو دایکەی کە شیری داوە بە تۆ. والأخت من الرضاع ئەو خوشکەش کە شیری لەگەڵ تۆیا خواردووە. ئەمانە هەر هەمووی بە چی حەرام ئەبن لەسەر تۆ؟ بەهۆی شیرەوە. مەسئەلەی خوشک کە شیری خواردبێت تەبعەن ئەوە ئوم دیارە دایکەکەیە کە شیری داوە. دیقەتی ئەم دوو دەسە بەن، ئەمە دوو عائیلەن. هەر کەسێک هەر فەردێک لەم فەردانەی ئەم بەرەوە شیری خوارد بە هەموو فەردەکانی ئەم بەر حەرامە، ئی ئەم بەریش لەو بەری خوارد هەر ئەوهایە. لای خۆمان هەیە گەورە و بچووک و گەورە خواردی بچووک حەرام بچووک خواردی گەورە حەرام، ئەمە ئەسڵ و ئەساسی نییە. ئەمە ئەوهایە دوو عائیلەن. مەسەلەن کچێکیان هەیە خاتوون لەم بەرەوە شیری خواردووە، خاتوون لە هەموو ئەفرادی ئەم ماڵە حەرامە، ئەوانی تر حەرام نین، هیچ کێشەیان نییە. ئەحمەد لێرە مەسەلەن شیری ئەمانی نەخواردووە، چ یەکێ لەو ئافرەتە خوا هیچ مشکلەی نییە. تەنها ئەو کەسەی کە شیر ئەخوا حەرام ئەبێ. وازحە لە هەموو فەردی ئەو عائیلەی کە شیری لێ خواردووە هەموویان ئەبنە برای، برا خوشکی. ئەویش بەم شێوازە، یان مەسەن دوانیان خواردویانە، ئەم دوانە هەردووکیان حەرام بن، ئەوانی تر هیچ کێشەیان نییە. وازحە حوکمەکەی چۆنە؟ بۆیە لە مەسەلەی خوشکە زۆر کات پرسیارە کرێ ئەوانە بە تایبەتی لە کوردەواری خۆمانەوە زۆر مەشهورە مەسەلەی گەورە و بچووکەوە حەقی نییە. مهم ئەو فەردە هەش کە شیری خوارد ئەبێتە ئەندامێک لەو فەردەی ئەو بەرەوە. محمود برا محمود شیری دایکی خواردووە. تەواو ئەندامێکە. ئەحمەد ئەتوانێ بڵێ کە برای مەحموودە خوشکی خوشکەکەی بارەکە. مهم ئەحمەد لەو بەرەو شیری نەخواردووە، لەو بەرەو شیری نەخواردووە. تۆ عەرزەکەم لەو بەرەو شیری نەخواردووە نییە؟ ئەو ئەم براکەی خوشکی ئەم ماڵێ برای ئەم ماڵێ. مشکلە نییە، ئەم دوانە پێکەوە شیریان خواردووە، دوو برای یەکترن. ئەم دوانە هەردووکیان مادام شیری ئەم بەرەو بەریان خوارد هەردووکیان حەرامن. برایە تریان هەیە ئەحمەد شیری نەخواردو هەر کەس ئەخوازێ بخوازێ هیچ کێشەی نیە. تەبعەن برایەکی ئەتوانێ ئەو بخوازێ هیچ مشکلەی نییە. زۆر تەبیعی مەسەلەن پیاوێک ئافرەتێک ئەخوازێ خێزانەکەی باشە خوشکی شیری براکەیەتی هیچ مشکلە نییە بە خوشکی شیری ئەو هیچ مشکلە نییە. ئەو بەو شێوازەیە کە عەرزم ئەو دوو دەسە دایمە لە زیهنتان نابێ ئیتر قاعدەکەتان لێ تێک ناچێ. ئەوەیە کێ چوو ئەو بەرەوە لە ئەندامی ئەو لای کێ هاتە ئەمڕۆ لە ئەندامی وە غەیری ئەوە دروست کێشەی نییە. إن شاء الله إن شاء الله ئینجا وأربع بالمصاهرة چواریش لەوانەیە حەرامە بن بە ژن و ژن خوازی دایکی ئەو خێزانەی کە ئەیخوازی خەسوو. والربيبة إذا دخل بالأم ڕەبیبە ئەو مەسەن تۆ ئافرەتێک ئەخوازی کچێکی لەگەڵایە هەر کاتێ ئەم پیاوە چووە لای دایکەکە بە عەقدی نیکاحەکە نا چووە لای دایکەکە ئیتر ئەم ڕەبیبەی لێ حەرامە بێ تەواو ئەبەدەن وەکو کچی خۆی مامەڵەی لەگەڵا ئەکرێ. وزوجة الأب باوک هەر ئافرەتێکی خواست ئیتر بۆ ئەولادی ئەو باوکە ئەو ئافرەتە حەرامە. وزوجة الابن کوڕ هەر ئافرەتێکی خواست بۆ باوکەکە حەرامە. کە بۆ بووکی حەرامە کە بۆ ژنی باوکی حەرامە. ئەوەش و چواردانش بە مساهەرە و ژن و ژنخوازی. دایک ئەگەر دایک و کچ ئەمە حوکمەکەیانە دایک و کچ. ئەگەر کچێکی خواست بەس نیکاحی کرد دایکەکەی لێ حەرامە بێ، دایکەکەی نیکاح کرد هەتا نەچێتە لای کچەکەی لێ حەرام نابێ. ئەو قاعدەکەیەتی. ئه فەرقیان هەیە. وواحدة من جهة الجمع یەک دانش کە لەسەر مە حەرامەکرێ بەهۆی جەمعەوە کۆکردنەوە ئوختی زەوجە خوشکی خێزان لەوە چی ئەم خێزانە بمرێ تەڵاق بدرێ دروست بێ خوشەکەی بخوازرێ وازحە بەڵام پێکەوە هەردووکیان دوو خوشک نابنە هاوسەری هیچ کەسێک. ولا يجمع بين المرأة وعمتها ولا بين المرأة وخالتها دروست نییە ئافرەتێک لەگەڵ پوری لە جیهەتی باوکەوە ئافرەتێک لەگەڵ پوری لە جیهەتی دایکەوە کۆ کۆ بکرێنەوە واتە پیاوێک دوو ژن بێنێ یەکیان خێزانی مەسەن کچەکەی و خێزانی دووهەمی مەسەن پورەکەیەتی نابێت. ویحرم من الرضاع ما یحرم من النسب ئەم قاعیدە زۆر گەورەیە هەرچی لە نەسەبا پێت حەرام بوو بەهۆی شیریشەوە پێت حەرام بوو هەرچی لە نەسەبا حەرام بوو بەهۆی شیرەوە حەرام بوو دیقەت بدەن هەموو ئەم ئەحکامانەی کە باسمان کردو بۆ نمونە ئەڵێ چی؟ ئەڵێ دروست نییە. ئەمە ئافرەتێک هەیە بۆ نمونە ئەم ئافرەتە دایکی شیری تۆیە. باشە خوشکێکی هەیە ئەم کەسە ئەتوانێت بچێ خوشەکەی بخوازێ ئەکاتە پوری خۆی نابێ وازحە کچێکی هەیە نابێ دایکی هەیە نابێ هەموو ئەوەی کە لە میرە لە نەسەبە باسمان کرد بۆ حەڕامیەت ڕەگ لە مەسەلەی شیریشە بە هەمان چەشن. مەسەلەن بۆ نمونە کچێکە شیری یاوە بە کچێک. ئەوە ئێستا باسی ئەکا ئێستا باسی هەیە ڕۆژ بەس سێرکە شیری داوە بە کچێک ئافرەتێک ئایا پیاوی ئەم ئافرەتە توانێت ئافرەتە بخوازێت نەخێر وازح هەچووکە کاتە کچی خێزانەکەی بالضبط هەمان ئەحکامی نەسەب بەسەر چییە بەسەر ڕضاعە ئەوە ئەکرێ جاری ئەبێ بەسەریانە باش. ئەوەی مەسەلەی مەسەلەی شیرەکە طبعا چەندێک شیری خواردبێ ئەوانە پێنج جار بە متەفەڕقی شیری خواردبێ ئەم بابەتە یەک شتەن ملاحەزە بدەمێ ئەگەر یەک جار تەسبیت بوو نابێت نیکاحەکە بکرێت بەس ئەگەر قەدەرێک ڕوویدا نیکاحێ ڕوویدا و دوایی زانیمان مەسەلەی شیر هاتۆتە بێ اینجا سەیرەکەین بزانین پێنجە یا چەندێک چونکە ئەمڕۆ ئەو عەدالەتە نییە ئەگەر یەک جار تەثبیت کرا مەسەلەی شیر ئیتر جێ گومان وازحە چۆنە جاری وا دایکە ئەکەوێتە ژێر کاریگەری کوڕەکەی و لەبەر دڵی کوڕەکەی و ئەمە ناخوا لە شەریعەتە من بە بیرمە فەقێ بووم حاڵەتێک ڕوویدا ژن و پیاوێک حەو مناڵیان هەبوو ئافرەتێک لە تورکیا گەڕایەوە وتی چۆن شتی وا ئەکەن خۆ ئەوە شیرم داوەتێ ئەوی شیرم داوەتێ دایکی هیچیان نەبوو ئافرەت وتی بەس بەو دوو نەفرە کە ژن و مێردن ئێستا شیرم داوەتێ هەردووکیان جیا کرانەوە لە یەکتری. لەو کاتانە ئێمە دیراسەی ئەوە ئەکەین ئایا پێنج جار خواردێتی کەمتر خواردێتی بۆی مەسە ماڵەکە تێک نەچێت ئەگەنا لە خودی خۆیان کە دەستی پێکرد هەر بە حاڵ مەسەلەی شیر هەبوو ئەو بابەتە ڕاگرن. طبعا واجبە ها واجبە ها بزانین شیر هەیە واجبە کە بێ بێڵێ گوناهبارە. ئەگەر یەک جار خورا قەبوو تەسبیت بوو شیر هەیە وە نییە نابێت نیکاح دروست ببێ ئیلا مەگەر یەقینمان هەبێ و شاهیدمان هەبێ کە دووەم و سێیەم ڕووی نەدا ئەمەش زۆر زەحمەتە واضحە چونکە جارێ تەثبیت بووی تر تەواو بۆ پێنج جاری متفرقە لە مەزەبی ئێمە یعنی ئەم مناڵە شیرە خوا تێرە خوا دەمی لێ ئەکاتەوە لە مەمکی ئەو ئافرەتە باشە دوایی هەم پێنج جاری متفرقە تەواو وازحە حەرامیەکە بە عادەتی شتی وا نییە بڵێ وەڵا یەک جار خواردی و ئیتر تەواو ئەوان بە تایبەتی پێشتر کرد ئەم شیری قوتووە نەبوو ژیان لەسەر ئەو شیرە ئەڕۆشت ئەو ئافرەتانەی کە شیریان زۆر بوو جاری وا یەک لادێ شیرت باشە ئەو تەبان وەختی خۆی هەموو جارێ خەسوم باسی کرد ئەی و کێ ئەڵێن لە گەچێنە هەشت کەسێ بڵێن لەو زەمەنە من شیرم داوت هیچ مناڵێ نەبوو لەو زەمەنە شیرم نەداوێت. زەمەنێکی دەدایکوارێ. ئەگەر ئەگەر لە چ بۆ مناڵ هەیە مناڵ هەیە زۆر خۆرە مناڵ هەیە کەم خۆر مناڵ هەیە متەفەڕقەکەی لەوە چی بە ڕۆژێک بە کابری جەم پێنج جار بیخوات مناڵی وا هەیە لە سەعاتێکە پێنج جار ئێخوا نەگبەت باشە سک دڕاوە. خۆی خۆی مەسەلەی با بڵێن بۆچی بۆچی پێنج دانراوە لە شەریعەتە. باشە بە عادەتی ئەڵێ مناڵ بە پێنج متەفەڕیقە تەواو تێر ئەبێ. کە تێر ئەبێ پشتێک لەو ئافرەتە هاتووەتە ناو ئەم. وازحە چۆن؟ غیذای ئەم مناڵە لەسەر ئەوە ئیتر تەواو. ئەمە شەریعەت مەجالێکی بۆ نەهێشتۆتەوە. ئینجا ئەمەش سەیری ئێستا مەکەن ئەم زەمەنە. ئێستا ئێمە هەموومان بە شیری قوتوو برا خوشکی یەکین. ئەو زەمەنەی پێشتر هەمووی ئەوها بوو. بالضبط نا نا ئەو قسە زۆر تەواو نا نا زۆر زۆر تەواو ئەرە وەڵا ئەڵێ لە هەر منطقەی لایەن لە خەڵکە ئیسراحەتی کرد چۆ شیریان زۆر ناوە تەواو مەشهورە لە خۆ زۆر. جا مەسەلەی دوو ساڵەکەش تەبعەن بۆ دوو ساڵەکەش دانراوە چونکە ئەو دوو ساڵە زەمەنی خواردنی شیرە. زەمەنی خواردن ئەگەر لە غەیری زەمەنی خواردنی شیرا بێ حەرام نابێ. وازحە؟ بۆ نمونە مناڵەکە گەورە بوو 6 ساڵ بۆ شیری خۆ هیچ نییە. ئەبێت لە زەمەنی شیر خواردن زەمەنی شیر خواردنی لە شەریعەتە سنێکە دوو ساڵ لە دوای دوو ساڵەکە قەید ئەبێ. مەسئلەیەکی تر یەتە ئاراوە ئەفەرمێ وترد المرأة بخمسة عيوب بە پێنج عەیب ئافرەت ڕەت ئەکرێتەوە. نیکاحەکەی هەڵئەوەشێتەوە بەبێ بەبێ مەسەلەی مەهر بەبێ مەسەلەی مارەیی. ئەم پێنج عەیبە چییە؟ جنون، ژنەکەیان خواستووە بۆیان لەناو سەرێکا شێتە، ئەمە یەک. دوو الجذام، بەڵەکی. خۆی جذام و بەڕەسمان هەیە، سووربوونەوەی لاشە و سپیبوونەوەی لاشە، گەڕی و بەڵەکی با بڵێن ئاوا بڵێن لە کوردیا لەوە چێ دوو کەلمە بەرامبەری بوەسێتەوە، هەردووکیان مایەی ئەوەیە چونکە تەبیعەتی پیاو زۆر حەساسە لەو مەسئلە. بە هەمان شێواز ئافرەتیش کە ئێستا باسی ئەکەین جارێ تەبعی ئەم کەسەی تر لەسەر ئەو کەسە نامێنێ بۆیە لە شەریعەتە ئەمەی داناوە جودام و بەڕەس. وازحە ئێستا ئەوە بەڕەسەکە سپی بوونەوەکەی جودامەکە ئەوەیە. خۆی جوزام لەوە چێ گولی بێ بالضبط کەلیمەیەکی کوردی. اینجا ئەگەری هەندێک لە ئەها هەندێک لە جودام هەیە جۆرێک لە جۆرەکانی ئەوەی هەیە گواستنەوەی هەیە. احتمال هەیە مەسەلەن پێ هۆکارێکیشی ئەوە بێ کە لە شەریعەتا مەسەلەن هەرچەنە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ڕیوایەت هەیە لەگەڵ کەسی جوزامە لە کوێ نانی خوارد دەستی بردو لەو شوێنە نانی خوارد. ڕیوایەتیش هەیە فەرمی فر من الأسد فر من الجذام فرارك من الأسد، چۆن لە شێر ڕائەکەی ئەوە لە جوزام ڕاکە. بۆیە ئێستا ئەڵێن جوزام پێنج نەوعە، نەوعێکی زۆر ئاساییە مامەڵەی لەگەڵاکە، نەوعێکی ناوەڵا ئەبێ هەر ڕاکەی چونکە ئەگوێزرێت. ئەنواعی هەیە. بە هەر حاڵ فەرمایشتەکانیان تەوزیع کردووە. بەس ئەم ئافرەتە کە جوزامی هەبوو یا بەڕەسی هەبوو بۆی هەیە عەقدەکە هەڵوەشێنێت. تەواو ئاخر ناڵم پێنج جۆرە تەوزیعیان کردو ئێستا لە پێنج سەر پێنج حەدیث و پێنج حادیثەی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم هەر پێنجێک هەیانە بڵاو نابێتەوە ئیلا بە لەمس نەبێ، هەشیانە لەمسی شەبێ بڵاو نابێتەوە بە دەلیلی ئەوەی کە لە کوێ نانی خوارد دەستی برد ئەلێ نانی خوارد. خۆشەویستمان صلی الله علیه وسلم ئەفەرمێ وەڕەتقی. شتێکی ترمان هەیە ڕەتق و قەڕن. ئەگەر داوێنی ئەم ئافرەتە بە گۆشت گیرابێ پێ ئەوتێ ڕەتق، بە ئێسقان گیرابێ پێ ئەوتێ قەڕن. هەردوو یعنی ئەم پێنج حاڵەتەی هەبێ، شێت بێ ئافرەتەکە، گولی هەبێ، گەڕی هەبێ، مەسەن بەڵەکی هەبێ، و پێشەوەی بە گۆشت گیرابێ یا بە ئێسقان گیرابێ، پیاوەکە بۆی هەیە عەقدی نیکاحەکە هەڵوەشێنێتەوە. مەرەیش تەبعەن ئەو ئافرەتانەی کە عەقدیان لەگەڵا ئەکرێ دوای تەلاق ئەدرێن نیوەی مارەکەیان ئەکەوێ، بەس ئەم نیوەکەی ناکەوێ، نیوەکە ئەوەستی. ئەی پیاو ئەوە ئەتوانێ بیکە قبول، خۆ ئەمەش ئەتوانێ قبول کە کابرا کە ئەڵێ یوڕەدو مەرج نییە ئیلا ڕەدی کاتەوە، احتیمالە بڵێ کاکە بە شێتیش قبول وانیە، هیچ کێشە نا. شەریعەت ئەوە ناکا، بۆی هەیە یا ڕەدی ئەکاتەوە یا قبوڵی ئەکا، لە دوو هێن زیاتر نییە. اینجا ويرد الرجل بخمسة عيوب، پیاویش عینەن پیاوەکە دوای دەرەچێ پیاوەکە شێتە یان پیاوەکە گول و گەڕە مەسەلەن عینەن. والجبی پیاوەکە پێشەوەی، والجبی پیاوەکە پێشەوەی بڕاوە، باشە هەر نیەتی و ئالەتەی نییە. والعنەتی یان شلەپەتێ. هەر یەکێک لەمان لەم پێنج حاڵەتە فەرمی عینەن ئافرەتەکە بۆی هەیە. هینەکە ڕەتکاتەوە، نیکاحەکە هەڵوەشێنێتەوە. هەردووکیان بۆیان هەیە. سقوطەکە سقوطەکە لەوی تریشە هەر سقوطەکە لەوی تریشە هەر سقوطەکە عینەن نانەوەسا هەر سقوطەکە لە هەردووکیان. ئەی ناکان نەشی زانیوە ئەمە حڕە لە بینی ئەوە هەڵ لەگەڵ یا بمێنێتەوە فەسخی ئەکاتەوە هیچی ناکە فەسخە ئەمە فەسخ فەسخە تەلاق نییە فەسخ و تەلاق جیاوازەکەی ئەوەیە جیاوازەکەی هیچی ناکەوێ نەخێر واضحە باش. ئینجا ويستحب تسمية المهر في النكاح طبعا لە عەقدی نیکاحەکە عەقدی نیکاح سوننەت وەهایە مارەیەکە لەناو عەقدی نیکاحەکە باس کرێ مەسەن بڵێ ئەوە فڵان کەسم مارە بڕی لە فڵانە کەس بەوەندە شتەکە بوترێ پێنج مسقاڵە 10 مسقاڵە هەر چەندێکە وإن لم يسمى ئەگەر مەسەن لە بیریان چوو یا خۆیان بە قەستی باسیان نەکرد وتی ئەوە فڵانە کچی خۆم پێدای وتی ئەوە قبوڵم کرد ڕۆشت هیچ باسی مارەیان نەکرد صح العقد دامەزراوە عقدەکە تەواو ئەوە ژنی خۆیەتی بەڵام ووجب المهر بثلاثة أشياء بە سێ شت مارەی بۆ ئافرەت دانێ چونکە نابێ بەبێ مارەی یەکەم أن يفرضه الزوج على نفسه پیاوەکە خۆی ئەڵێ کاکە ئەوە 20 مسقاڵی بۆ دانێم و تەواو ئەوە عقدەکە چونکە دامەزراوە خۆشی مارەیەکی بۆ دانێ و کۆتایی پێ أو يفرضه الحاكم بۆ بە کێشە و دەمەقاڵیان حاکم بڕیارەدا پیاوەکە وتی دوو دانێم ژنەکە وتی قبوڵم نییە بوو بە فەرتەنە حاکم بڕیار دەکا کە دەدانێ مەسەلەن أو يدخل بها یا هەر باز نەکرا تاوەکو ئەم پیاوە گواستیەوە فيجب مهر المثل ئەو کاتە مارەی هاوێنەی ئەداتێ مارەی هاوێنە ئەوەیە کە مەسەلەن پوری بە چەند مارە بڕاوە خوشەکەی بە چەند مارە بڕاویش بە هەمان شێواز ئەوەندەی ئەدرێت. وليس لأقل الصداق صداق ولا لأكثره حد نە کەمی مارەیی نە زۆری مارەی حەدێکی نییە هەزاران مسقاڵ بێ کێشەی نییە مسقاڵێکیش بێ هەر کێشەی نییە کەمتر لە مسقاڵێکیش کێشەی نییە. ويجوز أن يتزوجها على منفعة معلومة دروستە ئافرەتێ بخوازێ لەسەر مەنفعەیەکی معلوم و دیاری مەرج نییە ئیلا ئاڵتون بێ یا پارە بێ سوودێک هەر شێوازێک بێ نا خانوو مادەیە بۆ نمونە ئەڵێ کاکە کتێبی فتح القریب پێ بڵێ. نا ئەوە خودی قورئانەکە نا نا تۆ عەرزێکم لەسەر معنای مەسەل بۆ نمونە بڵێن سوورەتی کەهفی پێ لەبەرکە بۆ نمونە مەسەل ئەو مەنفعەیەکی معلومەیە هەم ئەبێت دیاری بێ چەندێکە هەمیش ئەبێت چۆن بێ ئەبێ بەو شێوازە بێ بە دانانی خودی موسحەف خودی موسحەف بۆ ئین زۆر ئەو مەرغوب نییە لە شەریعەتە ئێستا تا لای خەڵکی خۆمان ئەڵێ با مارە بکرێت لەسەر قورئانێک ئەوە فێربوونی قورئان ئیسفادەیە یەنە خودی موسحەفەکە نە ئەوەی کە لە هەڵە شایعەکان لەناو ئێمە وا تەسەور ئەکەین ئیتر ئەو کەسە زۆر مهمە زۆر خێردارە ئیشەکەی نەوەڵا ئەبێ لەسەر مەنفعەیەکی مەعلومە بێت چونکە مەنفعەی مەعلومە نییە مەنفعە مەعلومەکە ئەمەیە چونکە هەموو ئەوەی کە لە مادەی تێبکەوێ ناکاتە مەنفعی مەعلوم ئەوەی مادەی تێکەوێ خانوویەکە مصحفێکە کە پێشکەشی ئەکا هەر شتێک لەم بابەتانە ئەوەی مەنفعی مەعلومە فێری کتێبێکی ئەکا فێری ناوەکانی خوای پێ لەبەرکە تەواو مەنفعی مەعلوم وازحە ئەمە خۆی بەرەکەت لەوەیە بڵێ کاکە قورئانی مەسەلەن پێ پێ بڵێ وازحە حتا مەسەلەن مەسەلەی عومران ناکاتە مەنفعی مەعلوم عومرە ئەکاتە مادە وەکو خانوویەک وایە بیدەیت هەشت وەرەقە ئەکا 10 وەرەقە ئەکا ناکاتە ئەوە کە تۆ ئەڵێ ئەڵێ لەسەر مەنفعەی مەعلومە ئەبێ مەنفعەتێک بێ دیار بێ مەنفعەکە مەسەلەن مادە نییە ئەم دوو کەسە لە بەینی خۆیانە کەسێکیان سوود بەوی تریان ئەگەێنێ پیاوەکە سوودێ بە ئافرەتەکە ئەگەێنێ بە مەنفعەتێک هەر مەنفعەتێ بەڵام مەعلوم و دیاری بێ ويسقط گیان ئەمرە شەر مادەیە مەنفعەی مەعلومە نییە یان مارەی بۆ ئەکا ئیتر مارەیەکە هەر مادەیە بێ کێشەمان نییە لا حد لأكثره ولا حد لأقله يعني هیچ کامیان نییە بەڵام کەوتت مەنفعەی مەعلومە یعنی قورئان بە کورتەکەی باشە فێری بکە کورە کتێبێکی شەرعی فێرکە باشە فێری ئادابی نان خواردنی بکە خۆمە خۆ مەرج نییە مەنفعەی مەعلومە زۆر شتە. ئەفەرمێ. نیوەی مارەیەکەی ئەگەر تەڵاقیا پێش ئەوەی بگوازێتەوە نیوەی مارەیەکەی ئەڕۆ. واتە نیوەی مارەکەی ئەکەوێ. ئەم نیوەی مارەیە یەک ملاحەزتان بدەمێ، پێیان وایە نیوەی مارەی حازر حەقی نییە بەسەر حازر و قەرز کۆ ئەکرێتەوە ئەکرێتە نیوە. مەسەن 10 مسقاڵی حازری هەیە 20ی قەرزیشی هەیە، هەردووکی ئەکاتە 30، کە بۆ ئەم ئافرەتە پێش گواستنەوە 15 مسقاڵ ئەکەوێ. قەی ناکا. نا نا تەواو تر چۆ لا حد لقل ولا أكثر بەس ئەو قەڵەوە ماریەکە کێشەی نییە. واضحە؟ ممکنە قەرزەکەیان بۆ دانا بێن وەزان مشکل کرد داشیان نەنا. ئیتر ئەوە ژنەکە مارە بڕاوە گەیشتنە وەلیمە. باشە. ئافرەتەکە بە عمومی ئەگەر بەبێ هیچ عوزرێ داوای تەلاقی کرد بەبێ هیچ عوزرێک باشە ئەو کاتە هیچی ناکرد خۆی تەڵەبی کردو ئەڵێ کاکە مارەیەکەم ناوێت تەلاقم بەن و لە کۆڵم کرد لە مەزهەبی ئەبوو حەنیفە زۆر سەری ئەعزارە کرد. بۆچی بۆچی داوا ئەکا؟ ئیحتیمال ئەو ئافرەتە زۆری بۆ هاتبێ داوا بکا ئەو کاتە سەیرەکەی بە پێی ئەوە ڕێژەیە مێرەی هەر بۆ دانرێ بەڵام لە پرۆسەی لە پرۆسەی نیکاحا ئەوەندەی فەضل تیایە ئەخوێنرێتەوە باشە قەضا تیایە ناخوێنرێتەوە بۆیە خوای گەورە لە قورئانا تەحدیدی کردووە فەرمی ئەو تەسریح بئیحسان با هیچی نەکەوێ ئافرەتەکە شتێکی هەر بەرێ بۆ نوان فەسخی کاتەوە پێشتر بە عیب فەسخی کردەوە کاکە 5 مسقاڵ ئاڵتونی هەر بەنێ قەی ناکە ئەو تەسریح بئیحسان تەلاقی یا کاکە نیوەی مارەیەکەی ئەکەوێ ئافرەتەکە وتی کاکە هیچم نایە قەی ناکە 5 مسقاڵ 10 مسقاڵ هەر بەنێ ئەوە ئیحسانەکەی ئەبێ ئیحسان لە مەسائلی جیابوونەوە هەبێ نەک بەم شێوازەی ئەمڕۆ ئەو ململانێ ئەو ئیسلامی نییە فکرەکە فکرە ئیسلامیەکە ئەم دوو کەسە کە جیا ئەبنەوە بەو پەڕی ئیحسانەوە جیا ئەبنەوە. ڕاستە مەسەلەن لە یەکتر پچڕان شەڕ ناکەن لەگەڵ یەکترا و ململانێ و ڕقەبەرایەتی ئەوەی کە ئێستا ئەمڕۆ هەیە هیچ شەرعی نییە خۆ بابەتە شەرعیەکە بۆ شێوازەی ئەم دوو کەسە نەگونجاوە لە یەک ئەوە بوون تەجاوەزیان کردو باشە کە لە یەکتر بڕاون دابڕاون بە ئیحسان لە یەکتر دابڕاون بە چاکە و جوانی لە یەکتر دابڕاون. ئەوان ئەوەنە شتێکی ئاوانە ناتوانن لە مساڵی ئەو پێوەتی کردو لەسەر قورئانێک لەسەر چەند ئاەتێک بەڵام ئەمان ئەوە ناچن پێش بڵێ کاک با 20 10 مسقاڵ بخێت بۆ ئەو کچە جا باسەکە ئەوەیە بوو جەنابت 10 مسقاڵەکەی بۆ هەیە کاتێک کە لەسەر قورئانێ بێ دەبێ لە حەیامانە کرد کە ماڵی خەزورانی کچەکە شتێکی بۆ دابنێت بەڵام دایان بە عادەتی بە تایبەتی ئەم زەمەنەی ئێمە زۆر زۆر باشە ئافرەت مارەی بۆ دابنرێ. زۆر نەچنە باری ئەمەی وەڵام مەسەن مصحفێکمان دان لە بەرامبەر ئەگەر مەنفعەی مەعلومە هەبوو قەی ئەگەر نەبوو بە هیچ شێوازێک چونکە دواتر کە بووە کێشە جاری وای ئیهانە بە قورئانیش ئەکرێ العیاذ بالله و مصحفەکە ئەکرێ. لەبەرئەوە من خۆم ڕەئیم لەگەڵ قەت ئەبەدەن ئەوە نەبووە مەسائلی مصحف و ئەوانە دابنێ بەڵام مەنفعەی مەعلوم عەیبی نییە مەسەلەن ئەو ئافرەتە قورئان نازانێ ئەو پیاوە فێری قورئانی کە هەم ئەجرە بۆ دنیایان بۆ ئاخرەتیان بۆ هەر با ئەو دوو فەصلە بە سەریعی تەواو کەین لە خولعا بوەستین ئەفەرمێ والولیمة على العرس مستحبة. شایی کردن لەسەر ژن و ژن خواستن سوننەتە، والإجابة إلیها واجبة، خۆی ئەسڵ سوننەتە کەسەکە بێت زەماوەنێ ساز کا، بەڵام ئەگەر کەسێک دەعوەت کرا بۆ ئەو خواردنەی کە لێنراوە واجبە لەسەری بڕوا إلا من عذر مەگەر عوزرێکی هەبێت. ئەم بابەتە تەبعەن ئێستا بابەتە شەرعیەکە ئەوهایە، خۆشەویستمان صلی اللە علیە وسلم بە یەکێک لە هاوەڵەکانی فەرموو أولم ولو بشاة، بڕۆ وەلیمە بکە وەلەو بە مەڕێکیش بێ، واتە سەر بڕە بۆ خەڵک و گۆشت و خواردن دروست کە و با بخورێ و جاران ئەمە هەبوو لە لادێکانە زۆر، ئێستا ئەمە نەماوە، هەندێ مەسەن چکلێت و پاقلاوە ئەمانە ئەوە ناکاتە وەلیمە شەرعیەک، وەلیمە شەرعیەکە حەیوان سەربڕینە. ئەم حەیوان سەربڕینە و هاتنی خەڵک لەم نان خواردنە و دوعاکردن بۆ ئەم ماڵە تازە بەرەکەتێکی زۆر گەورەیە. واجب ناوێت لەسەر نان بەغلاوەکە چی لێ بکەین. وازحە چۆنە وەلیمە ئەسڵەکەی ئەمەیە. دوو هەدەف هەیە لە وەلیمە، یەک ئەو خواردن خواردنە، دوو ئیعلانی نیکاحەکە. ئەم دوو هەدەفە هەیە لە مەسەلەی وەلیمە کە فەزیلەتێک و ئەجرێکی زۆر گەورەی هەیە کە ئینسان واجبە لەسەری بڕۆ ئیلا من عذر. عذرەکە لە مەزهەبی خۆمانە هەر مەنهیاتێ بکرێ لەو پرۆسانە عذر هەیە کە ئینسان واجب نییە لەسەری بڕۆ. ئیتر ئایا تێکەڵی ژن و پیاوە، ئایا هەڵپەڕکێ، ئایا گۆرانی وتنە، نازام چیتە و تەفسیلە لە خوتبەکانە زۆر باس کراوە. مەسئلەیەکی ترمان هەیە ئەگەر پیاوێک چەند ژنێکی هەبوو ئەفەرمێ والتسویة فی القسم بین الزوجات واجبة، تەسویەکردن لە تەقسیماتە مانەوە لای ژنەکانە واجبە لەسەری، ولا يدخل على غير المقسوم لها لغير حاجة، لەسەر ئەم پیاوە حەرامە بچێتە لای یەکێک لەم ئافرەتانەی کەوا سەرەی خۆی نییە ئیلا مەگەر بۆ پێویستیەک نەبێت. وازحە یعنی ئەگەر قەسمی کرد مەسەلەن وتی کاکە دوو شەو دوو شەو دوو شەو لێرەم دوو شەو لێ دوو شەو لێ بۆی نییە لە دوو شەوی ئەمە بچێتە لای یەکێکی تریان گوناهبارە بێتێ ئیلا مەگەر حاجەت و پێویستیەکی هەبێ ئەڕوات و ئەگەڕێتەوە. اینجا وإذا أراد السفر أقرع بينهن ئەگەر ویستی سەفەر کە قورعە لە بینیانە ئەکا باشە ئیتر بە هەر شێوازە بێ لە شێوازەکانی قورعە قورعەیەک لە بینیانە ئەکا کیان دەرچوو ئەویان لەگەڵ خۆیان ئەبا و خرج بالتي تخرج لها القرعة و نابێت تەنها یەکیان سەفەر پێ بکە ئەوانی تر پێ نەکە هەمویان ئەوە. طبعا ئەگەر قورعەی زمانی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەوتان کردبێ طبعا شاخ بۆ شاخێک لایەک لە شاخەکە ئەوە کەلەبەرێکی تیا بوو هاتوون داریان تێکردووە باشە مەسەلەن چوار داری تێکردووە ئەوە ئەوە سوڕانەتەوە وەستانێت کەوساری یەکێک لەو داران هەرەکەوێتەوە کەلەبەر ئەوە دەرچوو. بۆیە باپیری پێغەمبەر گیان صلی الله علیه وسلم چۆن مەسەلەن سەد وشتری کرد بە ئەوەی عەبدوڵڵا خۆی سەری نەبڕێ. هات یەکەم جار عەبدوڵڵای دانا لەگەڵ دوو دار بوو، دارێکیان نووسیبوو دە وشتر، دارێکیان عەبدوڵڵا ئاوای کرد عەبدوڵڵا چۆن ناوی. جاری دووەم کاکە 20 وشتر هەر عەبدوڵای کەوتە 30 وشتر دەی هەتا گەشتە 100 وشتر کە کەوتە 100 وشتر چەند جار وایان کرد 100 وشترەکە کەوتە نا بۆیە بڕیاریاندا دوای شەریعەت تەسبیتی کرد بە 100 وشترێک. ئەسڵی قورعە لە شەریعەتە ئەمەیە، ئەم حاڵەتەیە ئەسڵەکەی، یعنی ناوی چوار ژنەکە ئەنووسێ مەسەلەن ئەیخاتە ناو ئەم قورعەوە کێ دەرچوو ئەویان ئەڕۆ ئیلا مەگەر خۆی بڵێ بڵێ کاکە من نایم فڵان کەس بە لە شینەکەی خۆی بدا بە کەسی تر. ئایا ئەتوانێ ئەم ژنە خۆی بیدا بە کەسێ تر یا ئەم ژنەی لێ دەرەچێ قوڕعی بۆ کرێ؟ ئەویش دوو قسەیە هەر لە مەزهەبی خۆمانە. ئەسڵ وەهایە کە بۆی هەیە حسەی خۆیەتی بیبەخشێ بە هەر کەسێ ئەتوانێ، چونکە مافی پیاوەکە ئەوانی تری بەسەرەوە نەماوە، مافی خودی ئەمە ئیدا بە کەسێ تر مەیلی خۆیەتی، ئەسڵەکەی ئەوهایە. ئەفەرمێ وإذا تزوج جديدة ژنێکی تازەی هێنا خصها بسبع ليال إن كانت بكرا ئەفەرمێ ئەگەر کچ بوو حەوت شەو بۆی هەیە لای ئەم ئافرەتە بێ وبثلاث إن كانت ثيبا ئەوە لە حصە و حسینەکان حساب نییە سیانیش ئەگەر بێوەژن بوو دوای سەرەکە دەست پێ ئەکاتەوە وەکو خۆی. طبعا ئەم بابەتە زۆر عجیبە. بیرکەنەوە پێغەمبەر گیان صلی الله علیه و سلم شەوێک لە لای عائشەیە ئەفەرمێ ئەی عائشە ڕێم ئەدەی ئەمشەو ئیزنم ئەدەی کە ئەتەعەبەد لڕەبی ئەوێ عیبادەت کە ئیزن لە ژنەکە ئەخواز. ئادابێکی زۆر گەورەیە. بۆیە ئەو کەسانی دوو ژن و سێ ژنیان نەبێ زۆر هوشیاری ئەم خاڵە بن. یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ عیبادەتی خوا پرسی پێ ئەکا. باشە بۆیە حتی کە خۆشەویستمان صلی الله علیه و سلم شەوێک کە دەرەچێت لە ماڵەوە دایکمان عائشە شوێنێک زان بۆ کوێ ڕەوە ماڵی کامیان ڕەوە سەرەکە چێ بۆ سەر قەبرسان. باشە ئەڵێ چوو سەر بەقیع کە ئەگەڕێتەوە ئەڵێ بە پەلەپەل هاتەوە خۆی کرد بە ژێر جێگایە. خۆشەویست هەستی پێ کرد ئەڵێ کە هاتەوە تەنگە نەفەس بوو. باشە پێی زانی کە ئەم بوو بە شوێنیەوە چوو بزانێ بۆ کوێ ئەڕۆ. تەسەور کە یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ دایکمان عائشە چۆن مامەڵە ئەکا. بۆیە ئەم بابەتە قەلەما کەسێک هەبێ بتوانێت مەسەلەی دوو ژنە بتوانێت وەکو خۆی ڕاگیر کە و لە قیامەتە بە شانێکی خوارەوە حەشر دەکرێت. بێ زۆر لەو بابەتە بە وریایی مامەڵە بکرێت. وإذا خاف نشوز المرأة ڕۆژی پیاوە نانا شتێکتان عەرز کەم لە مەسائلی لە مەسائلی یەک ژن دوو ژن سێ ژن باشە خەریک بەڵام دە ژن باشە چوار ژن باشە هەر هەمووی ڕۆژی پیاوە ڕەبتی بەسەر ژنەوە ئەتوانێ ئەتوانێ سەردانەکە یەت ئەڕوا هیچ ڕەبتی بە ئافرەتەکانەوە نیە تەنها شەوە. مەسئەلەی ڕۆژ هیچ ڕەبتی بە ئافرەتەوە نییە لە قەسمە تەنها شەوەکان قەسم ئەکرێ ڕۆژی پیاوە. ئینجا ئەفەرمێ وإذا خاف نشوز المرأة ترسا لەوەی کە ژنەکە ئافرەتەکە ناشیزە بێ باشە سەرپێچی بکە وعظها ئامۆژگاری ئەکا فإن أبت إلا النشوز هەر بە گوێ نەکرد هەجەرەها پشتی تێ ئەکا فإن أقامت عليه باشە ئەگەر هەر ئافرەتەکە لەسەر ئەوەی خۆی بەردەوام بوو ئەمانە باشە هەجەرەها وضربها پشتیشی تێ ئەکا و لێدانێکی کەمیشی ئەکا وەختی خۆیان بە سیواک بڕێکی لێ ئەدا ويسقط النشوز قسمها ونفقتها ئەگەر ئافرەتەکە بوو بە ناشیزە ئەو حکومی بەسەرا درا ئەو کاتە هەم شەوەکانی لە دەست دەرئەچێ چونکە قەسم هەیە ئەم شەوە لێرە ئەو کاتە ئەو شەوە ناچێ بۆ لای باشە و عین چی و نەفەقەتها نەفەقەشی ناکێشێ ئەم دوو شتە هەردووکی ئەڕوا. تەبعەن کێ چ ئافرەتێ ئەبێتە ناشیزە، کام پیاوەیە ئەوەی کە وەعز ئەکا، کام پیاوەیە ئەوەی کە لێدانی بۆ دروستە، هەمووی ئەوانە ئەحکامی تایبەتی خۆی هەیە و تەفسیلاتی خۆی هەیە. ئەمەندە بەسە لە بابی خولعەوە لە دەرسی داهاتوو دەست پێ ئەکەینەوە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یا ڕەبی خوایە ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە، یا ڕەبی خوایە ئەم کەلیماتانە بکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان، بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕەکانمان. بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ساحەی مەحشەرمان یا رب العالمین. یا ربی خوایە ئەم کەلیماتانە و ئەم فیقهی شەریعەتە لە خزمەتیا بووین، بیکەرە بەرەکەت بەسەر خۆمان و ماڵ و مناڵ و خۆشەویستانمانا دای ببارێنە، بیکەرە بەرەکەت بەسەر وڵات و نیشتیمانمانا دای ببارێنە. یا ربی خوایە گیان لە فیتنەی ئەم زەمانە بمان پارێزە، دڵمان تەثبیت کە بە دینەکەتەوە یا رب العالمین. لە علومی شەرعی یا ڕەبی خۆیا دامان مەبڕە، فێری علممان کە یا رب العالمین، علممان زیاد کە، عەقڵمان زیاد کە، فیکرمان دامەزراو کە، عاقیبەتمان پڕ خەیر و بەرەکەت و ڕەحمەت کە یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش شێوەش بورێ و خوا لەمان قبوڵ کە یا ربی. دام نابوو ئەم بابەت تەواو کەین بەس پێمان تەواو نەبوو ان شاء الله. دەرسی داهاتوو.